باشی خۆش بیاخ سەلامەت ناوی بەڕێزە ئاکۆ کاک ئاکۆ کاک ئاکۆ چیە ئەو کێیە لەگەڵ براتە بەڵێ. ئەی بۆچی نایەتە لاتەوە وەرە برا لە پشت برا بێ مەگەر قەزا لای خوانە وەرە دێ سڵاو لێبێ ناوی بەڕێزە هاری کاک ئاری کاگاری و کاگاکۆ بەڵێ. هەرە دوو برایان برای تریشتانەیە داستمان هەیە ناوی چی ئەو ئاسۆ ئاسۆ ماشەڵە ئاکۆ ئاسۆ و ئاری و بەڵێ تەمەەن درێژ بنی شەڵا بەچیەوە سەرقاڵن وەڵار کار و کاسبی خۆ بازار چۆنە باشە لە خوای بەزیاد چ کارێک دەکەن بەچیەوە سەرقاڵن کرێنمان هەیە تادان تادانۆ بەڵێ ئیشەکەتان قورس نییە بەرێوەڵا بەس دەی لە سپین شان بزنین. ساف بێ خۆش تر بێ. ژیانە هەر یەکە ئەرە. بەکاری ئەگەر هەمومان دکتۆر بین نابێ هەمومان بەڵێ. مامۆستا بین نابێ وای، وایە ڕاستە. لە شان ساق بێ کاکە شەر و کاراکە بەڵێ بەڵێ دەی لە شان ساق بێ یعنی بە ڕۆژە هەر بە یەکەون بەڵێ شتێکی خۆشم بۆ باسکن کە لە کاتی کارکردنا بە سەرتان هاتبێ لاگەڵاری تو ڕەت ناکە لە کاتی ئیشکردنا بۆنم لە تۆ شتێکی پێ بڵێ ئەو شتێکی ترکایان لێ لا زوو تووڕەمەکەن شتێکی خۆشمان بۆ باسکە دەی بزانی چی قەوماوە لە کاتی ئیشکردنا لەو دەمە هیچم لەوینی باشە پرسیارێکتان لێ یەکەم بەڵێ وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات نەشتان زانی بە شتێکی خۆشم بۆ باسکەن بەڵێ باشە بەڵێ لەگەڵ پرسیار و وەڵامە چۆنن خوای باش باشن بەڵێ زۆر چاکە پرسیارەکەمان ئەوەیە کۆنترین پایتەخت لە جیهاندا چ پایتەختێکە کۆنترین پایتەخت کۆنترین پایتەخت لە جیهاندا کە چ شارێکە تۆ دەڵێ میسر بەڵێ ئەی تۆ دەڵێ چی کاگاکۆ مام سەر نا ئەو توێتی میسر تۆ شتێکی ترم پێ کۆنترین بڵێ پایتەخت بەڵێ کۆنترین پایتەخت چ شارێکە و پایتەختی چ وڵاتێکە وڵای نازانم میسر نییە میسرەکە نییە بیگۆڕن هەر وڵاتێکی عەرەبیە عەرەبیە بەڵێ ئەو بۆشم ئاسان کردنە ها چۆن بۆیان ئاستانەکەم اختیار و پێیان ئەڵێم بیگۆڕە و بۆیان نزیکەکە مۆڵم عەرەبیەکانە و شارە عەرەبیەکانە و ئیتر چیتانەوێت لەوە زیاتر نزیکیشە لێمانەوە نزیکە سودانیە عربیە بەڵێ مەغرب تۆ دەڵێ مەغریب تۆ شەرڵێ مەغریب بەڵێ بەداخەوە سووریا تازە دوو وەڵامم لێ وەرگرتن سووریا نا سووریا سووریاش نییە سودان باش دێنجێکی تریش بڵێ یاڵە دەیویڵێ وەڵا بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو نەتانزانی بەس شتێکی خۆشم پێشکەشکن وتان شتێکی خۆشتان پێشکەشەکەم کاتی کارکردن شتێکی خۆش ڕووی دابێ ئێستاش بیرتان کێتە پێی پێ بکەنن زۆر ئەو شتە ڕۆئەیە وڵی شتمان زۆر بەسەراتەوە بەس لەو دەمە باشە دەستان خۆش بێ سپاس بۆ بەشداریدان کاتێکی خۆش خواتان لەگەڵ